کوڕی جوان، ئەوە خەریکی چیت؟ دایکە بۆ منت بەجێهێشت؟ من دایکی تۆ نیم. با تۆ دایکی منی. نا، بەڵام بۆ دایکت بەجێی هێشتوویت؟ نازانم، ئەمڕۆش لەگەڵ باوکم شەڕیان بوو. لەسەر چی شەڕیان ئەکرد؟ لەبەرئەوەی باوکم نەیتوانی ماڵ و منداڵی خۆی بەڕێوە ببات. نازانی لە کوێیە؟ نەخێر. ئەی خوایە چەند سەیرە، زۆر لە من ئەچێت. ئێستا تۆ حەزت لە چییە بۆ بکەم؟ حەزم لە هیچ لە هیچ شتێک نییە لەو دنیایە، تەنیا حەزم لەوەیە پێت بڵێم دایکە. ئەنەس ئەنەس ئەو کێیە؟ ئەو دایکمە. دایکی تۆ ڕۆیشتووە؟ نەخێر ئەو دایکمە سەیری کە. تۆ چی شتێ لەگەڵ ئامۆزاکەم؟ وەرن با هەردووکتان بەرم بۆ دەرەوە نان بخۆین و هەنێ قسەش ئەکەین. نا من نایەم باوکم لێ ناگەڕێ. ئەو تۆ وێنەگری لە تەلەفزیۆن کارەکەی؟ بەڵێ وێنەی جوانیشتان ئەگرم. نا من نایەم یەڵا ئەنەس با بڕۆینەوە. نەخێر من دایکی خۆم بەجێ نایەڵم. وەڵایە بە بابت دەڵێم. دە بڕۆ پێی بڵێ. دەچم پێی دەڵێم. دە پێی بڵێ. بڕۆین؟ با بڕۆین. وەرە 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 کوڕم وەرە تۆ کێ لە چی دەی بزانم چەند ئیش کردیە دەرینە دەرینە دەی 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 10,000. 10,000 کورە ئەتوو لە سبەینێ ڕۆشتی 10,000 ئیش کردیە بەو عارەی بابت بەخێو دەکەی نەمگو ئەتوو لە بیستی کەمتر ئیش بکەی نێوە ماری ئێستا چل لێکەم هەردوو چاوت دەرینە هەی بی ئەدەب هەر چل لێکەم ئێستا چل لێکەم چل. دەردی دڵ ئەو هاوارە لە چییە؟ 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 دایە چمان هەیە؟ بۆ زوو هاتوویتەتەوە بە ناخێرە؟ ئێ چ بکەم شەوە؟ کچێ 10,000 ئیش کردی ئەخە کوو بەشمان دەکا 10,000؟ خێر نیتەوە باشە تخوا 10,000 پارەیە؟ ئەی ئێمە تۆ بۆ بەخێوەکەین؟ وەڵا قسەی تی. تۆ بێ بە من بەریە بەریە بەریە. بەس پێنج بەسە ژنەکە پێنج دە تۆ بەریە خواردنمان نەماوە. تۆش بڕۆ بۆ خۆ و تەماتە و ڕۆنە دەرکە و بخۆ. ئەتوش پارەی دنیایە بەشم ناکە ئەنەس. لاچن لە بەرچاوم دەی. بابا بابا. ها کچم ها ها چ بووە چ بووە کچم؟ زانی ئەوڕۆکە چم دیت؟ چت دیت؟ ئەنەس ئامۆزام لەگەل ژنەکی ژنە کامیری پێ بوو ئەنەس تەچردەکە کە دەرۆزەی دەکرد. ئەوە بەڕاستی تا؟ تەئکید بووی کامیرای پێ بوو؟ خۆ دووی تەسوێر نەکرد؟ نا نا نەمێشت بەس ئەنەس دەیگۆتە ژنەکەی دایە. دایە؟ ئاخ ئەنەسی دەبەنگ ئاخ ئێستا من دەزانم داکت لە کام بەڕەڵاخانەیە. باش کچم ئەتوو بڕۆ بڕۆ ژوورێ. عەتا عەتا ئیشت دەبینم عەتا. عەتا عەتا. دە وەرە برام وەرە. ئاگات لە هیچ نییە توو؟ کورە ئاگام لە هیچ نییە. نازانی چ بووە؟ ئێ چ بووە؟ کورە تو کەی ئاگات لە هیچ بووە؟ کوڕەکەت ئەنەس. ئێ ئەنەسی کردیە. ئەنەسی کوڕت مقابلەیان کردیە تەسویریان کردیە. تەسویریان کردیە؟ ئەرێ وەڵا تەسویریان کردیە. کێ پێی گۆتی؟ کچەکەم. کورە ئەنەس کورە ئەنەس کچێ ژنەکە کچێ ژنەکە وە لە کێی کچێ ئەنەسم لۆ بینە وەرە ئەنەس وەرە ئەنەس وەرە وەرە دایشە بزانم ڕۆ چت کردیە وەرە ها کەرەوە. ئەو ژنە کێ بوو ها ئەو ژنە کێ بوو مقابەلەی کردیە قسەی بکە. قسەی بکە کورە. ڕۆژنامەنووس بوو. ڕۆژنامەنووس تەسویریشی کردی؟ ئا. هەی یەعنی ناشیناسی؟ نا بەس کاردەشی دامێ. کورە کاتە بینە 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 بینە. بەس بابە زۆر بە داکم دەچوو. ئەرێ دە بەسە دایکە دایکە ئاو ئاو چێ. چێ لای دا تەنم کوشتێ لای بەسە پێش. بیبە دەرێ بیبە دەرێ شەنگە. تەنم کوشتێ لای دا. دەی. لە بۆی بکە لە بۆی بکە. بڕۆ. جواب ناداتەوە چ بکەم جواب ناداتەوە چ بکەین؟ دەلۆی بکەوە بەس ئەگەر دەزانم کێیە. ئەلۆ. جەنابت کێی مقابەلەی کوڕی من دەکەی ها؟ وابزانم باوکی ئەنەسی. بەڵێ باوکی ئەنەسم. گوناحتان ئەگات بۆ سواڵ بەو کوڕە ئەکەن. پێت دەڵێم واز لەو بابەتەی بینە باشە ئەگەر نا خینی خۆت لەملە خۆت تێگەشتی؟ گوناحتان ئەگات من نەمهێشتوە تەنانەت دەموچاویشی دەرچێت. ئەتو نسعەتی من مەکە. ئاخیر جارە پێت دەرێم واز دەینی باشە ئەگەنا لەسەر دنیای ڕەشت دەکەمەوە. بۆ دیارە شار بێ میر و حاکمە. ئیدی ئەوە پێم گۆتی باشە. ئینزارەکی باشم دایە. دەست خۆش بی. ئاخیر جارێتی. ئا دوای لۆی بکەوە. دایکە ئەوە کێ بوو؟ هیچ نیە کچم باوکی ئەنەس بوو. ئەنەس کێیە؟ ئەو کوڕەی کە ڕاپۆرتەکەم لەسەری کردوە. دایکە تخوا وازی لێ بینە توشی موشکیلە دەبین. نا کچم ڕۆژنامەنووس ئەبێ بوێر و ئازا بێت. بەڵێ ڕۆژنامەنووس دەبێ بوێر و ئازا بێ. چ بووە دیسان بێگەرد؟ هەڕەشەم لێ ئەکرد. هەڕەشە؟ کێ هەڕەشە دەکات؟ باوکی ئەنەس. باوکی ئەنەس کێیە؟ ئەو مناڵەی کە دوێنێ ڕاپۆرتەکەم لەسەری کرد. بێگەرد چەند جارم پێ گۆتی واز لەو ڕاپۆرتە خەتەرانە بینە بزانە چمان بەسەر دێ وازی لێ بینە بابەکەم وازی لێ بینە. من هیچی غەڵەتم نەکردووە تەنها ئەمەوێ مافی ئەو مناڵانە بە خەڵک ڕابگەیەنم. بابە مافی مناڵی چ حاڵی چ ئەوە ئیشی حکومەتە. پێویست ناکات تۆ پێشتر پشتی منت دەگرت ئێستا بۆ پشتم بەرەیت؟ بێگەرد ئەم بەردەوام پشتی تو دەگرم بەس نامەوێت ڕاپۆرتی وا خەتەر بکەی توشی کێشەمان بکەی ئێستا کەش بمرێ ژمارەی ئەو کابرایەم لێی هەڕەشەتی لێ کردیە کا بمرێ با پەیوەندی پێوە بکەم لێی. پێویست ناکا خۆم قسەم لەگەڵی کرد من بەڵێنم داوە بە نوسەرەکەمان کە ئەو ڕاپۆرتە تەواو کەم. دایکە تخوا واز لەو شتانە بینە با ژیانمان تێک نەچی. بێگەرد پێی نایە ئەو مۆبایلەم دێ. نایدەم. پێت دەڵێم ئەو مۆبایلەم دێ. نایدەم. بێگەرد پێت دەڵێم ئەو مۆبایلەم دێ با ئەو کێشەیەی چارەسەر کەم هەر ئێستا. من نایەم، بەڵێنم بە بەڕێوبەرەکەمان داوە کە ئەو ڕاپۆرتە تەواو بکەم و پەشیمان نابمەوە. بێگەرد، دەمەوێ قسەی لەگەڵ ئەو کابرایەی بکەم کە هەڕەشەی لە هەموومان کردیە. دایکت خۆت ئەو تەلەفۆنەی بیدێ. تۆ تەداخول مەکە، نایدەم. تەداخول دەکا، زانە ئەوەش لە تۆ عاقڵترە. بمدێ! بمدێ! زوو! ئەو ژمارەیەم لە وەرگرە زام ئەوە چیە تاکیتمان دەکات. عەتا عەتا پێم گۆتی گۆتم داکێ نەسی مەینە تەمەشات کرد داکێ نەسی کو حەیای بردین کو شەڕەفی بردین دەزانی بوو بەو ژنە ڕۆژنامەنووسەکی گۆتیە دایە دایە کچەکەم وەی دەگۆ. کورە دە بەسە توش باسی حەیای دەکەی بەخۆت باشتری لە من. دەتخوا. کورە دە بڕۆ توش. بەڵێ. ئەلۆ باشی کاکە؟ گوێ بگرە قوربان. براکەم لەسەخۆ ئەمن شەماڵم هاوسەری بێگەردی ڕۆژنامەنووس. کاکە بڕیارماندا ئەو ڕاپۆرتەی لەسەر کوڕەکەت بڵاو نەکەینەوە وازمان لێ بینە هەر کەسە لە ماڵی خۆی. ئیشەکی زۆر باشتان کرد ئەنگۆ تا ئێستا ئەمە ناناسن بڕوا دەکای ئەمە نا تۆپ تۆپانەی بە ئینسانی دەکەی خوا ئەنگۆی خۆش دەوێ لێتان نەقەومایە لە گەرما تێگەشتی؟ کاکە پیاو قسەی دەکا گۆتمان بڵاوی ناکەینەوە تەواو باشە براکەم. زۆر باشە ئاخیر جارتانە جارەشکە غەڵەتی وا نەکەن. خواحافیز. خواحافیز. تەواو ئەو بابەتەکە بەڵاو نابتەوە بە هیچ نەوعەک. دە تەواو ئەتو چەند دەگەگە لەو کوڕەی بی هەر داکم داکمیتی. کێ نسحەتی من دەکا دە بڕۆ بابە بڕۆ. جای خواحافیز. خواحافیز بی. بێگەرد ئەوە کێشەکەم چارەسەر کرد بەس نامەوێ جارێکە ئەو جۆرە ڕاپۆرتە خەڵەتانە بکەی بابە ئەوە خەتەرە خەتەرە ئەو جۆرە ڕاپۆرتانە هەزار جۆر بابەت هەیە دەتانی ئیشی لەسەر بکەی واز بینە. دایکە تخوا واز لەو کارە بینە. کچی من تۆ تەداخولی ئەو کێشانە مەکە من لە مناڵیەوە خەونم ئەوە بووە کە بگەم بەم ئاستە و ببم بە ڕۆژنامەوان ئەمەوێ مافی هەموو مناڵ و ئافرەت بگەیەنم بە هەموو کەسێک ئێوە بۆچی لە هەستی من تێناگەن؟ دایە دونیا بە تو چاک نابتەوە. کچم هەستێ سە پاسەکەت دێت سەعات حەوت و نیوە ئەڵا. بڕۆ کچم بڕۆ.